دەرێ کاکە ئەو چایە بەڕەنگە، دەرێ ما بیخۆ، دەرێ ڕامرداک و بابەت ئەوە دەرێ. چەند کەس هەیە لەگە عایلەکەی ڕێک نەکەتیە، دەرێ بۆ چایە لەگە عایلەکەی پێک هاتمەوە. ئەوە ئەی بەخوای حکومەت ئەمە ڕازیە، ئەمە لە حکومەت ڕازینە، ئێرە و ماڵێ خوای. مادەم حکومەتەکەمان هەتا بمینی سەربەزین، ئەو حکومەتە لە دەستمان بڕوا ئیشەکەمان فەشەل دەینێ. بەخوای ڕاست ڕاست دەرێم. کاک بارزان، کاک ئومێد هەرچی دێت ئێرە شانازی پێوە دەکەین، نیعمەتی خوایە کە نەگە نیعمەتی خوایە 100 جار نیعمەتی خوایە. ئەمە تەواو یعنی ئەوە تەواو واللهی نەک عام دێن، عام لە بەغدا دێن، لە سلێمانی دێن، ئیشیان هەیە و دەڕوا و دەرێ وەڵای چاکەکە مونتازە ئەوەیە. خەڵک چی دەڵێ لەسەر چایەکە؟ وەڵای خەڵک هیچ نالێ، دەرێ ئێ دەست خۆش بی، دەرێ کاکە ئەو چایە بەڕەنگە، دەرێ ما بیخۆ، دەرێ ڕامرداک و بابەت ئەوە دەرێ. دەڵێن چایەکە ئێوە تایبەتە. ئۆی ئەرێ وەڵا کابرا یەک چای دەخوا دەیکاتە دوو. ئەرێ وەڵا چەند کەس هەیە لەگە عایلەکەی ڕێک نەکەتیە، دەرێ بۆ چای لەگە عایلەکەی پێک هاتمەوە. ئەوە چای. ئەرێ بەخوای ئەم چیزمە عەزێ نەک لە پاش لە پێش بەغیلاب قسەی بکەم.